بەڵێ سانا، بەردەوامین ئێستاش گفتوگۆی بابەتی تەوەری یەکەمان لەگەڵ میوانەکەمان بە سوپاسەوە لە شاری ڕانیە ئەکەین، باس لە گرفتی کارەبای نیشتیمانی ئەکەین. ئەمە پرسێکی گرنگ و هەستیارە لە وەرزی هاوینە، لە زستانیشە کارەبای نیشتیمانی کەمە بێتەوە. بەڵێ جاکەم، بۆ زیادکردنی لە قسەکانی تۆ، لە 10 ڕۆژی ڕابردوو تا بە نزیکەیی هەندێک لە گوندەکان و ناحیەکانی سنووری ئیدارەی ڕاپەڕین ناڕەزاییان دەربڕی لە کەمی کارەبای نیشتیمانی. جا ئێمە کوتو ئاماژت پێدا، لەگەڵ میوانەکەمان باز لەوە دەکەین بزانین ئایا ناڕەزایەتیەکان بۆچی بووە، چیان بۆ کراوە، ئایا لە بەدیلی ئەمەدەی کە ئەمەی کە کارەبای نیشتیمانی کەمە چی کراوە بۆ هاوڵاتیان، بە تایبەتی لە وەرزی گەرمادا. جا ئاکام دەبینین ئەم کێشەی کارەبا تەنها لە هاویندا نییە، دەبینین لە وەرزی زستانیشدا جارە بە هەمان شێ. بزانین لە سنووری ئیداری ڕاپەڕینیش بە هەمان شێ لە زستانیشدا بەو شێوەیە. بەڵێ سانا، بە سوپاسەوە بەڕێز عەلی محەمەدمان لەگەڵایە، بەڕێوبەری گشتی کارەبای ڕاپەڕین. کاک عەلی، بەیانیت باش. ڕەوشی کارەبا بە شێوەیەکی گشتی، با من لەوە دەست پێ بکەم، لە سنووری ئیدارەی ڕاپەڕین چۆنە؟ بەڵێ، بەیانیتان باش، بەیانی بیسەران و بینەران باش. دیارە سەبارەت بە ڕەوشی کارەبا لە سنووری ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین، هەروەکو سەرجەم سنوورەکانی تری هەرێمی کوردستان و دەڤەرەکانی تر، لە وەرزی هاویندا کۆمەڵێک کێشە و کۆمەڵێک گرفتمان هەیە. ئەو کێشە و گرفتانە خۆی دەبینێتەوە لەوەی کە هەندێک لە فیدەرمان هەیە لە هەندێک لە شوێنەکان کە کێشەی بارزۆریمان بۆ دروست بووە و هەندێک کێشە و گرفتی ڕۆژانەش کە دێتە پێشمان، چ لە سووتانی محەویلە، چ لە کێشەکانی تر، و هەروەها کێشەی ئەوەی کەم ئێمە نەمانتوانیوە کارەبایەکی 24 کاتژمێری دابین کەین بۆ هاوڵاتیانی خۆمان، ئەوەش گرفتێکە کە بەهۆی وەرزی گەرماوە زیاتر خۆی زەق دەکاتەوە و دەبێتە هۆی ئەوەی کە بتوانین چەند سەعاتێک کارەبا دابین کەین، ئەمیش گرفتێکی گەورەیە لە هاویناندا بە تایبەتی و لە زستاناندا. دیارە بۆ چارەسەری ئەم گرفتە کۆمەڵێک هەنگاو و کۆمەڵێک ڕێکار و کۆمەڵێک شتمان ناوە، بە پێی شوێنەکان و بە پێی جێگاکان گۆڕانکاری بەسەردا هاتووە و لە چەند ڕۆژی ڕابردوودا و دەتوانم بڵێم لە 3 هەفتەی ڕابردوودا ئەم گرفتە تەواو زەق بۆوە، تەواو لە ناوچەی ئێمە کێشەی گەورەی دروست کرد و هەندێک لە هاوڵاتیان دیارە بەهۆ ناڕەزایی دەربڕین هاتنە سەر شەقامەکان و ئێمەش ئەوەی توانی بێتمان وەکو بەڕێوەبەرایەتی گشتی کارەبای ڕاپەڕین بە هاوکاری بەڕێوەبەرایەتی کۆنتڕۆڵی کارەبا توانیومانە بەشێک لەو کێشە و گرفتانە کەم بکەینەوە یاخود چارەسەری گونجاوی بۆ دابنین لە قەدەر ئەم کاتانە. باشە کاک عەلی، کاک عەلی ببوورە، دەمێ پرسیاری ئەوە لێ بکەم، چەند قەزا و ناحیە و ناوچەی دیکە لەسەر لە ڕووی کارەباوە لەسەر ئەو سنوورەیە؟ هەروەها دەمێ پرسیاری ئەوەش بکەم کە ئایا هیچ محاتێکی کارەبا لەو سنوورە هەیە؟ بەڵێ، دیارە لە ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین بە پێی هەیکەلی ئیداری ناوچەکەی ئێمە پێک دێت لە سێ قەزا، سەنتەری سێ قەزا و نۆ ناحیە و زیاتر لە 400 گوندی ئاوەدان و کە کارەبای نیشتیمانی پێگەیشتووە. ئەم بۆ ژمارەی دانیشتوانی دەڤەرەکەی ئێمە نزیکی 500 هەزار هاوڵاتیە و ئەو لەو ژمارەیە 110 هەزار هاوبەشی کارەبا لە ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین هەیە کە لە دوای سەنتەری پارێزگاکانەوە لە دوای هەولێر و سلێمانی و دهۆک چوارەم شوێنین لە ڕووی گەورەیی ژمارەی هاوبەشی کارەبا و لە ڕووی پێکهاتەی ناوچەکەوە. دیارە ئێمە لە دەڤەری ڕاپەڕین بەداخەوە هیچ ویزگەیەکی بەرهەمێنانی کارەبا لە ئێستادا نییە، تەنها ئێمە 12 ویزگەی دابەشکردنی کارەبامان هەیە کە بۆ سەرجەم ئەو 500 هەزار هاوڵاتیە کارەبا لە ڕێی ویزگەکانی بەرهەمهێنانی کارەبای بازیان یان دوکان یاخود بڵێین تۆڕی کارەبای نیشتیمانی هەرێمی کوردستانەوە بە ئێمە دەگات و ئێمە لە ڕێی ئەو ویزگانەوە دابەش دەکرێت بەسەر ئەو دەڤەرەدا. بەڵێ. بەڵێ کاک عەلی، لە ئێستادا چەند کاتژمێر کارەبای نیشتیمانی ئەدرێتە ناوەندی سنووری ئیداری ڕاپەڕین کە ڕانیە و هەروە ناوچەکانی تری سنووری ئیداری ڕاپەڕین لە شەو و ڕۆژێکا مەبەست؟ بەڵێ دیارە ئێمە بەڵێ لە شەو ڕۆژ دیارە ئێمە لە سنووری ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین کۆنترۆڵی دابەشکردنی کارەبامان هەر لەگەڵ پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجەیە، بە شێوەیەکی یەکسان ئەو کارەبایەی کە هەیە. بە بەرنامەیەک دابەش دەکرێت بەسەر سەرجەم ناوچەکانی ئەم دوو پارێزگایە و ئیدارەی سەربەخۆی ڕاپەڕیندا. ئێمە وەکو ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین لە ئێستادا بڵێین یاخود دەتوانین بڵێین لە چەند ڕۆژی ڕابردوودا ئێمە نزیکی نۆ کاتژمێر بۆ 10 کاتژمێر و هەندێک جار 10 کاتژمێر و نیو کارەبای نیشتیمانی بە هاوڵاتیانی شار و شارۆچکەکانی ئێمە دەگات و سەبارەت بە لادێکانیش ئەو شوێنانەی کە بەرنامەی لادێی تێدا جێبەجێ دەکرێت چ لە پارێزگای سلێمانی و چ لە پارێزگای هەڵەبجە و ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین بە یەک بەرنامەیە لە ئێستادا نزیک دەبێتەوە لە 11 کاتژمێر و هەندێک کەواتە جار بۆ ناڕەزاییان دەگاتە 12 دەربڕیوە کاک کاتژمێر. عەلی؟ لە ماوەکانی ڕابردوودا لە سەرەتاشدا ئاماژەم پێدا کە هاوڵاتیانی ناحیە و یاخود بڵێین گوندەکان ناڕەزایەتیان دەربڕیبوو لە کەمی کارەبای نیشتیمانی. بەڵێ. کەواتە ئەگەر بەم شێوە بێ بۆچی بەڵێ. ناڕەزاییان دەربڕیوە؟ سەبارەت بە چی؟ داواکاریەکانیان چی بوون؟ بەڵێ دیارە بەڵێ. داواکاری بەڵێ دیارە وەرزی گەرمایە کارەبا 24 کاتژمێر پێویستە ئەوە بێشک هەموو هاوڵاتێک پێویستێتی لە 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 سەنتەری شارەکاندا بە حوکمی ئەوەی کە وەرزی گەرمایە بە هاوکاری موەلیدە ئەهلیەکان کارەبا کراوەتە 24 کاتژمێر بەڵام لە گوندنشینەکان بە حوکمی ئەوەی لەو کاتەدا کێشە و گرفتێکی زۆر لە سیستەمی کارەبادا هەبوو و چەند ویستگەیەک لە کارەبا لە سیستەم دەرچوو بوو و هەروەها کێشە و گرفت لە لە هەموو هەرێم هەبوو، لەو کاتەدا تەنها حەوت کاتژمێر و شەش کاتژمێر کارەبا بە گوندنشینەکان و بە ناو شارەکان دەگەیشت، ئەمە بووە هۆی ئەوەی کە ناڕەزایی دەرببڕن و داوای زیادکردنی ئەو کارەبایە دەکەن و ئێستا گەیشتووینەوە ئەو ئاستە، بەڵام ئەوەش لە جێی تموحی ئێمەدا نییە، لەوانەیە هاوڵاتیان پێویستیان بەوە بێت کە کارەبایەکی زیاتر وەرگرن یاخود هەندێک لەو لادێیانە موەلیدەی ئەهلیان نەبێت یاخود موەلیدەی حکوومی لێ نەبێت بۆ ئەو حاڵەتە بوو. بەڵێ کەواتە کاک عەلی من ئەپرسم پێدانی کارەبای نیشتیمانی لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر جیاوازی هەیە لە سنووری ئیدارەی ڕاپەڕین؟ بەڵێ دیارە کارەبا پێدانی کارەبا لە سەنتەری شارەکاندا لە ئیدارەی ڕاپەڕین یەک بەرنامەی کارەبا هەیە بە پێ بە شێوەی گروپاتە واتە گروپ گروپە هەموو سەنتەری شارەکاندا لە خلالی یەک مانگدا یەکسان دەکرێتەوە، ڕێژەکەی زۆر لێک نزیک دەبێتەوە بە چەند سەعاتێکی کەم لەوانەیە فەرق و جیاوازی هەبێت بە ئەویش ئەگەر مومکین نییە لە دەست جێبەجێ بکرێت، بەڵام لە نیشت لە گوندەکان کارەبای گوندەکان جیاوازی هەیە، ڕێژەی پێدانی کارەبا بە گوندنشینان بە دێهاتەکان زیاترە وەک لەوەی سەنتەری شارەکان بەهۆی ئەوەی کە مۆلیداتی ئەهلی هەیە لە سەنتەری شارەکان. بەڵێ کاک عەلی با بێینە سەر پرۆژەی کارەبای ڕووناکی، ئایا پرۆژەی کارەبای ڕووناکی گەشتۆتە سنووری ئیدارەی ڕاپەڕین یاخود بە بۆچوونی تۆ ئەم پرۆژەیە گرفتی کارەبای نیشتیمانی چارەسەرەکات لە کوردستان یاخود لە سنووری ئیدارەی ڕاپەڕین؟ بەڵێ دیارە سەبارەت بە کارەبای 24 سەعاتی بۆ دەڤەری ڕاپەڕین تا ئێستا ئێمە لە مەرحەلەی خۆ ئامادەسازیداین نەگەیشتۆتە دەڤەرەکەمان و بەپێی ئەو پلان و بەرنامانەی کە دانراوە و ئەو مناقەشانەی لە وەزارەتی کارەبا کردوومانە، ئیدارە سەربەخۆکان و دەرەوەی پارێزگاکان وا بڕیارە لە ساڵی ئایندەدا بەرنامەی پڕۆژەی ڕووناکی بۆ بێت بەپێی ئەو پلانەی کە هەیە. ئیدارەی سەربەخۆی ڕاپەڕینیش ئامادەسازی تەواومان کردووە و و ڕێژەیەکی باش لە پێوەری زیرەک بەسراوە و ئامە مەسح و کەشفی شوێنەکان بەردەوامی هەیە، بەڵام تا ئێستا نەگەیشتۆتە ئیدارەی ڕاپەڕین و چاوەڕوانین لە مانگەکانی داهاتوودا گفتوگۆی زیاتر لەگەڵ تیمی پڕۆژەی ڕووناکی بکەین و لەوانەیە تێستێک شتێک ئەنجام بدەین پێش ئەوەی پڕۆژەکە بگاتە دەڤەرەکەی ئێمە. دیارە سەبارەت بە پڕۆژەی ڕووناکی، بە دڵنیایی پڕۆژەی کارەبای 24 سەعاتی پڕۆژەیەکی باش دەبێت بۆ سەرجەم دەڤەرەکان بەپێی ئەوەی ئەو بەرنامەسازەی کە بۆی کراوە ئێمە لە چەند ساڵی ئایندەدا لە چەند ساڵی ڕابردوو نەمانتوانیوە کارەبایەکی 24 سەعات دابین کەین هیوادارم لەم پڕۆژەیەدا بە جێبەجێکردنی ئەم پڕۆژەیە بتوانین کارەبایەکی 24 سەعات بۆ هاوڵاتیان دابین بکرێت و هاوڵاتیان باشە. لەو کێشە و گرفتی کارەبا کۆتایی بێت. هەروەها ڕەچاوی نرخەکانیش بکرێت. بە دڵنیایی نرخەکان بڵاو کراونەوە، نرخەکان دیارن بۆ ئەو شوێنانەی کە پڕۆژەی ڕووناکی تێدا جێبەجێ دەکرێت، نرخەکان لەلایەن ئەنجوومەنی وەزیرانەوە پەسند کراون و ئەو شوێنانە کە پڕۆژەکەی تێدا جێبەجێ دەکرێت پەیڕەوی دەکەن. باشە کاک عەلی، ساڵانی ڕابردوو لە دەڤەری یاخود بڵێین لە سنووری ئیدارەی ڕاپەڕین. پێوەری زیرەکی کارەبا دانرا. ئایا دانانی ئەم پێوەرە هیچ کاریگەرییەکی نەبوو لەسەر ئەوەی کە بڕی کارەبا زیاد بکرێت بۆ هاوڵاتیان؟ بەڵێ، بە دڵنیایی پڕۆژەی پێوەری زیرەک لە دەڤەری ڕاپەڕین یەکەم دەڤەر بوو لە کوردستان کە زۆرترین ڕێژەی پێوەری زیرەکی تێدا بەسراوە. دیارە پێوەری زیرەک بۆ کاتی بۆ ئەم کاتە زۆر زۆر سوودمان لێ بینی و تا ئێستاش و دواتریش بۆ پڕۆژەی ڕووناکی ئێمە سوودی لێ دەبینین. پێوەری زیرەک توانی زۆر کێشەی گرفتی ئانی هاوڵاتیان چارەسەر بکات و زۆر گرفت ئەگەر بێت و ئێستا پێوەری زیرەکمان نەبایە گرفتەکانمان زۆر لەوەی ئێستا گەورەتر دەبوون. توانی عەدالەتێکی باش لە ڕووی بەکارهێنانی کارەباوە پەیڕەو بکات و هەروەها کۆمەڵێک گرفتی overload کەم کرایەوە، ناڵێم تەواو تەواو چارەسەر کرا بەڵام زۆر زۆر کەم کرایەوە و گرفتی محەویلە سووتان و گرفتی قاتع سووتان و گرفتی لۆجیکتی ئیشەکە هەمووی چارەسەر کراوە کە حەدێکی کەم ماوە کە ئەمیش بە پڕۆژەی ڕووناکی دەتوانین ئەم کێشەیە چارەسەر بکەین، هیوادارم لەگەڵ پڕۆژەی ڕووناکی و هەموو گرفتەکانی تریش چارەسەر ببن و ئەو شوێنانەی کە پێوەری زیرەکی بۆ نەبەسراوە بە دڵنیایی لە پڕۆژەی ڕووناکی دەبەسرێت، لەبەرئەوەی ئێمە کۆتا جار لە ساڵی 2021 کۆتا پڕۆژەی پێوەری زیرەکمان جێبەجێ کرد، لە خیلالی ئەم چوار ساڵەی ڕابردوو زیاد لە 10,000 هاوبەشی تازەمان هەیە کە پێوەری زیرەکی بۆ نەبەسراوە کە بەرنامە وایە لەگەڵ پڕۆژەی ڕووناکی ئەو پێوەرانەش ببەسرێت. بەڵێ کاک عەلی، ئاشکرایە سنووری ئیدارەی ڕاپەڕین چەندین کارگەی تێدایە، شوێنکاری تێدایە، شێوازی پێدانی کارەبای نیشتیمانی بەو شوێنانە چۆنە هەم لە ڕووی نرخەوە ئەگەر بۆمان باس بکەیت؟ بەڵێ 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 دیارە سەبارەت بە پێدانی کارەبای نیشتیمانی بە ناوچە پیشەسازییەکان یاخود ناوچە بازرگانییەکان یاخود ناوچەی ماڵان دیارە بە پێی بەرنامەی خۆی ئێمە چەند بەرنامەیەکمان هەیە کە جێبەجێی دەکەین، یەکێک لەو بەرنامانە بەرنامەی ناوچە پیشەسازییەکانە یا واتە ئەو شوێنانەی کە کارگەی بەرهەمهێن و یاخود خەڵکی خاوەنکاری لێ کۆبۆتەوە بە ڕێژەیەکی بەرچاو لە هەموو سنووری شارەوانییەکانی ئیدارەی ڕاپەڕین لە زۆربەی هەرە زۆریان ئێمە ناوچەی پیشەسازیمان هەیە کە کارەبایەک بە بەرنامەیەک پێیان دەدەین کە بەرنامەیەکی گونجاوە لەگەڵ کاتی کارکردنی ئەم شوێنانە گونجاوە و سوودی لێ دەبینن و دەتوانن و پێویستیان لە هەندێک بەشێکی زۆر لەو شوێنانە پێویستیان بە موەلیدات نییە. ئێمە لە لە ناوچەی پیشەسازیمان هەیە لە شاری قەڵازێ، لە ناحیەی ژاراوە، لە ناحیەی سەنگەسەر، لە سەنتەری ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین لە قەزای مەرکەزی ڕانیە، لە چوارقوڕنە هەمانە، لە حاجیاوا هەمانە، هەموو ئەم شوێنانە بە شێوەیەکی تایبەت کارەبایان پێ دەدرێت، واتە بەیانیان کە سەعات هەشت بۆ نۆ ئەم پیشەگەرانە دەچنە سەر کارەکانی خۆیان، کارەبایان هەیە تا چواری ئێوارە، هەندێک جار تا پێنج و بە پێی هەبوونی کارەبا زیاد و کەم دەکات و شەوانەش لە درەنگانی شەو کارەبایان دێتەوە بۆ حاڵەتی ئەمنی و پارێزراوی. ئەمانە سوودێکی باشیان لێ بینیوە، بەڵام ئەوەی کە گرفتە لە لای ئێمە، ئێمە نەمانتوانیوە شوێنە بازرگانییەکان feeder ی تایبەتیان بۆ جیا بکەینەوە، بتوانین بە شێوەی بازرگانی کارەبا بدەین، لەبەر ئەوەی شوێنە بازرگانیەکان نەکەوتوونە شوێنێکی سەنتەری تەواوەتیەوە، یاخود بە هۆی کۆمەڵێک کێشە و گیروگرفت کە ئێمە هەمانە لە بواری کارەبا لە دەڤەری ڕاپەڕین وەکو کەمی feeder، کەمی ویستگە، ئەمانە نەمانتوانیوە جێبەجێ کەین، هیوادارم بتوانین ئەوانەش چارەسەر کەین. بەڵێ کاک عەلی، جا دواتر پرسیاری ئەو وێستگەیەت لێ یەکەم کە ئەو پڕۆژەی کە تا ئێستا تەواو نازانم لە ڕاستیدا ئێستا تا ئێستا تەواو کراوە یاخود نا دواتر پرسیاری ئەوە لەسەر دەکەین. پارساڵ کاک قوباد جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران پرۆژەی کارەبای هێڵی 131 KV بازیان ڕانیەی کردەوە. ئەو پرۆژەیە تا چەند توانێتی کێشەی بەرز و نزمی کارەبا لەو سنوورە چارەسەر بکات؟ بەڵێ، دیارە ئەو پڕۆژەیە یەکێک بووە لە هەرە پڕۆژە ستراتیجییەکانی حکوومەتی هەرێم، وەزارەتی کارەبا لە ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین، بە حوکمی ئەوەی کە پڕۆژەکە 33 ملیار دیناری تێدا سەرف کرا و پڕۆژەکە لە کاتی خۆیدا تەواو بوو و دەرئەنجامەکانی. زۆر بە جوانی و زۆر بە ڕێک و پێکی ئێمە لە دەڤەرەکەی خۆمان دەیبینینەوە، لەبەرئەوەی ئێمە پێشتر هێڵێکمان هەبوو هێڵی 132 کەیڤی دوکان چوارقوڕنە، ئەم هێڵە هێڵێکی کۆن بوو لە ساڵانی نەوەتەکان دروست کرابوو و لە ویستگەی بەرهەمێنانی کارەبای دوکانەوە کە ئێستا بەداخەوە بەهۆی کێشەی ئاوەوە وەکو پێویست نا وەکو پێویست کار ناکات لەو هێڵەوە دەهات ئەمەش دەبووە هۆی ئەوەی کە کێشە و گرفتی زۆر بۆ ناوچەکە دروست بێت لە هۆی لە ڕووی چ کێشەی ڤۆڵتێ بێت چ کێشەی load flow بێت واتە کێشەی باڵانسی بەرهەمێنانی کارەبا بەڵام بە بە ڕاکێشانی هێڵی 132 کەیڤی بازیان ڕانیە کە ڕاستەوخۆ لە ویستگە تازەکانی بەرهەمێنانی کارەباوە لە بازیان و چەمچەماڵ و لە سەنتەری بەرهەمێنانی کارەبا لە هەرێمی کوردستان ڕادەکێشرات ڕادەکێشێت ڕامانکێشا ئەوە بووە هۆی چارەسەرکردنی کەمی ڤۆڵتە و چارەسەرکردنی کێشەی باڵانسی load واتە load flow و چارەسەرکردنی ئەوەی کە زۆر جار ئێمە ئەو کێش ئەو هێڵەی کە هەمان بوو پێشتر خەلەلی تێدەکەوت گرفتی بۆ دروست دەبوو ئێمە بە شەو و ڕۆژ بێ کارەبا دەبووین هەتا ئەو هێڵە چارەسەر دەکا بەڵام ئێستا خۆشبەختانە ئێمە دوو هێڵمان هەیە هەر کاتێک ئەم هێڵە کێشەی بۆ دروست بێ هێڵەکەی ترمان هەر مەوجودە و کارەبا دەگوازێتەوە و بێجگە لەوەی هێڵە کۆنەکەی ئێمە تەنها توانای ئەوەی هەبوو 180 مێگاوات کارەبا بۆ دەڤەرەکەمان بگوازێتەوە بەڵام ئێمە دەڤەرەکەی ئێمە زۆر گەورەیە گەشەسەندنێکی باشی بەخۆیەوە بینیوە پڕۆژە وەبەرهێنەرەکان زۆرن لە دەڤەرەکە مێگاواتی زیادەمان پێویست بوو ئێمە لە ڕێی ئەم هێڵەوە دەتوانین زۆر لەوە زیاتر کارەبا بگوازینەوە، چونکە ئێمە ئێستا لە زستاناندا لە peak load دا دەگەینە نزیکی 300 مێگاوات و لە هاوینانیشدا زیاتر لە 200 مێگاوات کارەبامان پێویستە، بۆیە ئێمە ئەگەر تەنها هێڵە کۆنەکەمان مابوایە ئێمە نەماندەتوانی کارەبای پێویست ئەگەر لە سیستەمیش هەبوایە وەریبگرین، بەڵام خۆشبەختانە ئێستا ئێمە هەردوو هێڵەکەمان هەیە و سوودێکی ستراتیژی بە ناوچەکە گەیاند. چ بۆ ژێرخانی کارەبا، چ بۆ ژێرخانی وەبەرهێنان و ئەو پڕۆژە وەبەرهێنانانەی لە داهاتوودا لە دەڤەرەکە دەکرێت. بەڵێ. بەڵێ. کاک عەلی، پڕۆژەی وێستگەی کارەبای حاجیاوا بە کوێ گەیشتووە کە یەکێکە لە پڕۆژە گرنگەکان لە سنووری ئیدارەی ڕاپەڕین؟ بەڵێ. بەڵێ، دیارە ئێمە کێشە و کەموکووڕیمان هەیە لە بواری ویستگەکانی دابەشکردنی کارەبا، ویستگەکانی گۆڕینی کارەبا. بەداخەوە ویستگەی کارەبای حاجیاوا یەکێکە لەو ویستگانەی کە سێ ساڵی ڕابردوودا لە پلان و بەرنامەدا بووە و هاتووتە بواری جێبەجێکردنەوە و کاری زۆر زۆر باشی لەسەر کراوە. پڕۆژەکە پڕۆژەیەک بوو لەسەر داهاتی سلێمانی و ئیدارەی ڕاپەڕین جێبەجێ دەکرا لەلایەن وەزارەتی کارەباوە، بەڵام بەداخەوە تا ئەم لەحزەیە تەواو نەبووە، هەرچەندە زۆربەی ئیشەکانی تەواو بووە، ئێمە بۆ نموونە وەکو دابەشکردنی کارەبا سەرجەم feeder ەکانیمان ڕاکێشاوە و ویستگەکە لە شوێنی بەرهەمێنانی خۆی بەپێی قسەی کۆمپانیا تەواو بووە، تەنها کێشەی سلفەی ماوە، چاوەڕوانە کە سلفە پێشکەش بکرێت و سلفەی بدەنێ بۆی بتوانێ ویستگەکە بێنێتە شوێنی خۆی و شوێنەکەی ئامادە کراوە، هیچ کارێکی ئەوتۆی تێدا نەماوە تەنها هێنانی محەویلەکەیە، محەویلەکە لە کارگەکە تەواو بووە، کۆمپانیا چاوەڕوانی ئەوەیە کە سلفەی بدرێتێ کە چارەسەری کێشەی نەقدینەی بۆ بکرێ و لەگەڵ چارەسەرکردنی کێشەی نەقدینە بەڵێنی داوە کە بیهێنێتە جێگەی خۆی. تەبیعی بە هێنانی ئەو ویستگەیە و بە کارخستنی کۆمەڵێک گرفت بۆ ئێمە چارەسەر دەبێت لە دەڤەری ڕاپەڕین بە تایبەتی لە قەزای حاجیاوا و لە ناحیەی چوارقوڕنە. ئێمە ئێستا لە لەم دەڤەرە کۆمەڵێک feeder مان هەیە کێشەی overload مان هەیە بە لە زستاناندا زۆربەی feeder ەکانی قەزای حاجیاوا و ناحیەی چوارقوڕنە overload ە لە هاوینانیشدا ئێستا لەم کاتە کە قسە لەگەڵ بەڕێزتان دەکەم ئێمە feeder ی گوندنشینەکانمان هەیە گوندەکانمان ژمارەی دانیشتوانیان زۆرە گوندەکانی کانیماران قەرەنیاغا گرجان ئەمانە گرجان، ئەمانە ژمارەی دانیشتوانیان زۆرە، feeder ەکەیان لە هاویندا تووشی کێشەی بارزۆری بووە، یەکێک بوون لەو شوێنانە لە چەند ڕۆژانی ڕابردوودا ئەوانیش کێشەیان هەبوو هاتنە سەر جادە، دیارە خۆشبەختانە لە ڕێی بەڕێوەبەرایەتی کۆنترۆڵی سلێمانییەوە ئێمە توانیومانە تا حەدێک کێشەکە کەم بکەینەوە، کێشەکە چارەسەرێکی وەسەتی بۆ دابنێین، ئەگەرنا ئێمە ئەو feed ئەو ویستگەیە ئەگەر بگاتە ناوچەکەی ئێمە کۆمەڵێک گرفت حەل دەکات کە ئێمە. پێشتریش لەگەڵ جەنابی وەزیری کارەبا، لەگەڵ جەنابی ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین قسەمان کردووە، هەوڵ هەوڵ بدرێت بۆی سلفە بۆ وەبەرهێن، نەقدینە بۆ وەبەرهێن دابین کرێ بۆی بتوانێت کۆمپانیا ئەو ویستگەیەمان بۆ بێنێت و کێشەکانمان کەم بێتەوە لەو دەڤەرە. باشە کاک عەلی لە سەرەتای قسەکانیشمانەوە ئاماژەمان پێتا و بەڕێزیشت باست لەوە کرد کە زۆربەی سەرچاوەی کارەبا لەوێ لە ڕێی سەرچاوە ئاویەکانەوە وەردەگیرێ، هەوڵتان نەداوە سوود لەوە ببینن کە سوود لە وزەی خۆر ببینن یاخود بەڵین تاقە شەمسی بەکاربێنن بۆی هیچ نا بە ڕادەیەکی کەمیش بێ بتوانرێ ئەم گیر و گرفتانە کەم بگرێتەوە ئەو load ەش نەکەوێتە سەر وێستگەکانی دیکەی کارەبا؟ بەڵێ دیارە بە دڵنیاییەوە ئێمە زۆر تەشجیعی هاوڵاتیانمان کردووە، دیارە وەکو ویستگەی کارەبا بۆ حکوومی نەمانتوانیوە ویستگە دابمەزرێنین، لە هیچ شوێنێکیش تا ئێستا ویستگەیەکی لەو بابەتە وەکو حکوومەت هەر لە بەرنامەدایە و لە پلاندایە و وەکو وەبەرهێنان جێبەجێ بکرێت، بەڵام تەواو نەبوون، بەڵام ئێمە لە ڕێی خۆمانەوە، لە ڕێی هاوڵاتیانمانەوە، بە پێی ئەو ڕێنماییانەی کە لە وەزارەتی کارەباوە بۆمان هاتوون، ئێمە توانیومانە تەشجیعی هاوڵاتیان بکەین کە هەستن بە دانانی ویستگەی خۆر واتە تەختە تەختەی خۆری بە مەبەستی ئەوەی کە بۆ ماڵەکانی خۆیان کارەبا بەرهەم بێنن، دیارە خۆشبەختانە ئێستا لە دەڤەرەکەی ئێمە بە پێی ڕێژەی خۆمان ژمارەیەکی زۆر کارەبا بەرهەم دەهێنرێت کە لە ئێستادا زیاتر لە دوو مێگاوات کارەبا بەرهەم دەهێنرێت، زۆربەی زۆری هاوڵاتیانی ئاسایین نەک بوارەکانی تر لەسەر بانی ماڵەکانی خۆیان ویستگەکانیان یاخود تەختە خۆرەکانیان داناوە و کارەبای پێ بەرهەم دەهێنن و ئێمەش لەلایەنی خۆمانەوە وەکو بەڕێوەبەرایەتی گشتی کارەبای ڕاپەڕین هاوکاریان دەکەین و تۆماریان دەکەین و ئەو ڕێژە کارەبایەی کە بەرهەمی دێنن تۆماری دەکەین و پارەیان بۆ حساب دەکرێت واتە مەقاسەیان بۆ دەکرین لەگەڵ ئەو پارەی کە لە تۆڕی نیشتیمانی بەکاریان هێناوە. ئەمە بۆتە هۆی ئەوەی تەشجیعێکی زۆر باش بۆ هاوڵاتیان و بە ڕێژەیەکی بەرچاو هاوڵاتیان ڕوویان لەم بوارە کردووە چ لە چ لە گوندنشینەکان یان لەو شوێنانەی کە مەزرەعەیان هەیە شوێنی بەرهەمێنانی کشتوکاڵ و سەوزە و میوە و ئەوانەیە چ لە هاوڵاتیان. من دوا پرسیارت لێ ئەکەم، گرفتەکان بە شێوەیەکی گشتی چییە کە ڕووبەڕووی ئێوە بوونەتەوە، هەروەها داواکاریتان چییە بۆ هاوڵاتیان یاخود بڵێین لایەنی پەیوەندیدار؟ بە کورتی ئەگەر پێمان بڵێی. بەڵێ دیارە گرفتە سەرەکیەک بەڵێ دیارە گرفتە سەرەکیەکانی ئێمە لە تۆڕی کارەبا گرفتی سەرەکیمان ئەوەیە کە ویستگەی بەرهەمێنان نییە لە دەڤەرەکەمان ئێمە زۆر هەوڵمان داوە چەندین جاریش دراوە بە وەبەرهێن بەڵام بەداخەوە جێبەجێ نەکراوە هیوادارم بتوانین ویستگەی بەرهەمێنانی کارەبا لە دەڤەرەکەمان هەبێت کە دەبێتە هۆی ئیستقراریەتێکی زیاتری تۆڕی کارەبای نیشتیمانی لە دەڤەرەکە ئەوە زۆر گرنگە و هیوادارم حکوومەتی هەرێم پاڵپشتی تەواومان بکات لە دامەزراندنی ویستگەکانی دابەشکردنی کارەبا، ویستگەکان، تەواوکردنی ویستگەی حاجیاوا و ئەو ویستگانەی تریش لە ئایندەدا پێویست دەبن و هەروەها سەبارەت بە هاوڵاتیان ئێمە هەمیشە هاوڵاتیان داوامان لێکردوون کە بە شێوەیەکی ڕێک و پێک بە شێوەیەکی بەرپرسانە کارەبا بەکاربێنن بە تایبەتی لەو کاتانە کە کێشە و گیروگرفت دروست دەبێت، هاوڵاتی مافی خۆیەتی، مافێکی سەرەتایی خۆیەتی کە هاوڵاتی بە کارەبا بە شێوەیەک بەکار بێنێت کە ئەو دەیەوێت، بەڵام لە کاتەکانی دروستبوونی گرفتدا ئێمە داوای هاوکاریان لێ دەکەین. بەڵێ. ئەندازیار عەلی محەمەد بەڕێوەبەری گشتیی کارەبای سنووری ڕاپەڕین، سوپاس کە ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان بوون. سەرکەوتوو بن. سوپاس بۆ تۆ.